بەداخەوە دوای ئەوەی کە ئەو ڤایرۆسە کوشندە وڵاتی ئێمەی گرتووەتەوە، مزگەوتەکان داخران بۆ پارێزگاری لە گیانی هاوڵاتیان و موسڵمانان. دوا بە دوای ئەوەی سوپاس بۆ خوا مزگەوتەکان بۆ نوێژکردن کرانەوە، خەڵکێکی زۆر لە نوێژخوێنان داوا دەکەن مزگەوتیش بۆ خوتبە بکرێتەوە. دیارە ئەوڕۆکە هەندێک لە مامۆستایانی شاری هەولێر گربۆتنەوە بە ناوی داواکردن لە بەڕێز جەنابی وەزیری ئەوقاف و بەڕێز جەنابی پارێزگا و ئەو بەڕێزانەی کەوا مهتەمن بەو قەزیەیە. دوای ئەوەی کەوا ئەو مامۆستایە بەڕێزانە لە مزگەوتەکان هاتن دوای فشاری خەڵک لەسەریان هاتنە مزگەوتی سەواف گربوونەوەیەکی هێمنانە بکەن باوەڕ بکەن هیچی گۆچانیشیان پێ نیە گۆچان نەک سیلاح و دەمارچە ئنجا هەستان هێزێکی زۆری ئاسایش و هێزەکانی ناوخۆ دژە تیرۆر هەڵیان کوتا سەر ئێمە تا ئێستا پاسەوانەکەم گیرا و خۆشم زۆر جان لێدام و خەڵکی بە هەڵوێستی شاری هەولێر من دەرباز کردن ئێستا منیش وەکو حیمایەکەم شوێنم بزر دەبوو بەداخەوە بۆ ئەو دەسەڵاتەی کەوا داوای موچە دەکەی هەر توڕەیە داوای خوا دەکەی هەر توڕەیە داوای نوێژ دەکەی هەر توڕەیە ئەو لێرانەوە ئەو مامۆستایانە شاهێدن واللهی دەنگ دەرانی ئەو حیزبە عەلمانیە بێدینانە هەر هەمووتان لەگەڵ وان شەریکن ئەنجا کوڕە سەیدی کوڕە شێخی کوڕە مەلای کوڕە حاجی هەرچی هەی کە دەنگت بەو زاڵمەی داوە لەگەڵ وی کە لە مامۆستای ئاینی داوە و ڕیشی مامۆستایانی ئاینی بە خوێن کردەوە ئێمە لێرە داوای خۆمان بەرز دەکەنەوە بۆ سەرۆکی هەرێم و و خوارتر و هەموو ئەوانەی کەوا خۆیان بە خەمخۆر دەزانن خۆیان بە بەرپرس دەزان بەداخۆ مەسئولمان زۆرن بۆ پارە خواردن بەڵام خەمخۆرمان نییە بۆ خەمی خەڵک بەڵام داوا دەکەین ئەو مامۆستانەی کە گیراون بەر بن و هەروەها منیش داوا سکاڵای خۆم لە هێزەکانی ناخۆی هەولێر تۆمار دەکەم ئەو مامۆستانەی کەوا لەوێمانەوە دابڕان هەموویان لێدران.